بەدڵ و گیان خۆشم دەویست، عەشقی چاوی کاڵی بووم. بەدڵ و گیان خۆشم دەویست، عەشقی چاوی کاڵی بووم. شەو و ڕۆژ وەکوو غولام لەبەر دەرگای ماڵی بووم. هەر تامەزرۆی بینین و چاوەڕێی هەواڵی بووم. بۆچی ئاوای لێ کردم، دۆستی چەندی ساڵی بووم. هاوار و داد و بێداد چەند لە خۆم ناحاڵی بووم. هاوڕێی مەی و مەیخانەم تووشی غەم و تاڵی بووم. خوایە گیان بۆم لێ هات، سۆفی سەر بەر ماڵی بووم. خوایە گیان بۆم لێ هات، سۆفی سەر بەر ماڵی بووم. لە دووری بەژن و باڵات دایمە بات و پەشێو، دڵدارم خۆشەویستم بە تۆ زڕاوە نێو. وەک مەزنونم لێ هاتێ دایمە لە شاخ و چێو، خوانەکە بۆ من نەبی تا ماوم قوڕ دەپێو. لەسەر سینەت ڕواون شەیدای هەنار و سێو، ئاوات و ئارەزووم لێو بخەیتە سەر لێو. هەتا لێوم سڕ نەبێ شەرتە لێوم نەبزێو، هەتا لێوم سڕ نەبێ شەرتە لێوم نەبزێو. تۆزێ وەفات بنوێنم تاکەی کاری دەکەی، بۆچی دوورم لێ دەگری بە هەستم یاری دەکەی؟ دڵم شێت شەیداتەم بۆ تاوانباری دەکەی، لەگەڵ مندا گۆڕاوی هەست بە بێزاری دەکەی. وام دەزانی لە دڵی خۆت جێگام بۆ دیاری دەکەی، هەر زامێک لە دڵم بێ بۆ خۆتی ماری دەکەی. نەمزانی بەرامبەرم زوڵم و زۆرداری دەکەی، یەکێک بە دڵ تۆی بوێ چۆن گرفتاری دەکەی، یەکێک بە دڵ تۆی بوێ چۆن گرفتاری دەکەی. غەمبار و پەرێشانی شێوا دڵی ڕەنجاندی، پێوە دیارە دڵ تەنگی تەواو هیلاک و ماندی. خۆزگە بۆ تاقە شەوێک لەگەڵ خۆمم دەنواندی، خەم و دەردی زەمانم هەمووی پێ دەڕەواندی. بە نەفرەت بن بەدکاران لە منیان دابڕاندی، خوا دەزانێ چەندی شەو فرمێسکم بۆ باراندی. هەزار خۆزگەم بەو ڕۆژەی هاتم خۆم پێ ناساندی، بەدڵ و گیان عاشقت بووم خۆمم لەبەر دەمراندی. لەبەر سەر سینگت دەمرم بۆتە پێشی گڵاندی، ڕۆحم فیدای جوانیەکەت ئاسکەکەی چاوی لاندی، ڕۆحم فیدای جوانیەکەت ئاسکەکەی چاوی لاندی. بمرم سەر بنێمەوە و کۆتایی بەژینم لێ، نە مەرجی یەکجاریمم نە شفای برینم لێ. کەینێ قاسیدی مەرگم بۆ گیانی شیرینم دێ، کۆتایی بە عەسرەت و ئێوارەی غەمگینم دێ، کۆتایی بە شیوەن و گریان و ئەسرینم دێ. هەست دەکەم مەحبوبەکەم ئیمشەو بۆ بینینم دێ، شەوانە بە دڵ پڕی سەدای ناڵە و شینم دێ. ئەو پێی وایە دڵخۆشم قاقای پێکەنینم دێ، ئیمشەو شەوی مەرگمە دڵخواز و ئەوینم دێ. بۆ دوایین ماڵاوای یاری نازەنینم دێ، بۆ دوایین ماڵاوای یاری نازەنینم دێ. ئەی شەوانە بە بێداری چاوەڕێی شەبەق دەکەم. ئای ئارەزووی پێشی بادە و شەڕاب و عەرەق دەکەم. ئای شەوانە بە بێداری چاوەڕێی شەبەق دەکەم. ئارەزووی پێشی بادە و شەڕاب و عەرەق دەکەم. ساقی وەرە بۆم تێکا لە عەیفان مەرەق دەکەم. لە خۆڕا دۆستایەتی کەسانی تر ڕەق دەکەم. لە سایەی دۆستەکانما مەعروف لە خەندەق دەکەم. ئەوان بێ باکن لەوەی سینەمیان بۆ شەق دەکەم. ڕۆژێک لە خۆم نەپرسی بۆچێ خۆم قەلەق دەکەم. دەرنابڕم خەمەکانم لە دڵی خۆمیان دەق دەکەم. خەڵکی تێناگەن لەوەی من قسەی نەستەق دەکەم. هەتا ئەو ڕۆژەی دەمرم نەفرەت لە ناهەق دەکەم. هەتا ئەو ڕۆژەی دەمرم نەفرەت لە ناهەق دەکەم. ئای نازانم لەو دنیای دڵم بەچی شادەبێ. ئای ئەو کاتانەی دڵتەنگم غەمباریم بێڕادەبێ. ئای نازانم لەو دنیای دڵم بەسی شادەبێ. ئەو کاتانەی دڵتەنگ بم غەمباریم بێڕادەبێ. حەز دەکەم بە تەنیا بم هاوڕێم پێشی بادەبێ. خۆش بە حاڵی ئەو شێتەی لە شەقام و جادەبێ. خەڵکی زوڵمت لێ دەکەن دڵت ساف و سادەبێ. نەفرەت لە دۆستی دووڕ و خەڵکی عەرەبزادەبێ. خوایە کێ خیانەتکارە لە ژیانی بادەبێ. ئینسان دەبێ مەرد بێتن خاوەنی ئیرادەبێ. لە پێناوی دۆستەکەی بۆ مردن ئامادەبێ. هیچ کەسێکم نەدیتیە و وەکی سەرۆی سادەبێ. بۆ سەرۆ گورگەیە دڵی بەچی شادەبێ. قوربانی سەروانی بێ هەرچی ماڵ و مادەبێ. بەندی عومەر بێنیم دوژمنی بادەبێ. شادی بەختیار عەلاتێ و دوژمنی بادەبێ. ئای زۆر جار لە خۆم دەپرسم بۆچێ خۆت ماندوو دەکەی. ئای کەینێ بیر دەکەیتەوە و چاو لە ڕابردوو دەکەی. ئای زۆر جار لە خۆم دەپرسم بۆچێ خۆت ماندوو دەکەی. کەینێ بیر دەکەیتەوە چاو لە ڕابردوو دەکەی. هەتا کەی دۆستایەتی کەسانی دووڕوو دەکەی. بۆ لە خەڵکی دوور نابی ساتێ خۆت ئاسوو دەکەی. ماندوو بوونت بەلاشە هەرچەند ئاچوو چوو دەکەی. ژیانت بە خەم ڕۆی چی دەدات و دەکەی. خۆت فەوتان بۆ دۆستانت چی بوو کەلک و سوو دەکەی. زۆر عەیفە دۆستایەتی خەڵکی بێ ئابڕوو دەکەی. بۆ سەرۆ گورگەیە لێرەیە وجوو دەکەی. کاک ڕەنجەی ستایل عەسڵ بێ مەخسوو دەکەی. بۆ مەڕوانی باداوان ئەو جارەم عەفوو دەکەی. شادی مەعزیت خۆش ناوێم ئەو جارەم عەفوو دەکەی. ئای سەرۆ سوێنت بۆ دەخۆم بە شەڕەف و ناموسم. هەتا ئەو ڕۆژەی دەمرم دژ بە خەڵکی دەیوسم. دژ بە کەسانی سوک و ماستاوسی و زمان لوسم. من لە ژینم یاخیمە پێیان وایە عەبوسم. لە سایەی دۆستەکانم باش نابێت چارەنووسم. هەر دۆستەکانی خۆمن لە ژیان بوونە کابوسم. ئەوانەی پێم گەیاندن ئەوان بوونە جاسوسم. با نامەردان بزانن من وەک هەتەر و مووسم. خیانەت و درۆ و بوختان جێی نابێ لە قامووسم. هەرچی خۆشی دنیایە من لە هەمووی مەیوسم. شاری سەرۆ گورگەیە من ناوی تۆ دەنووسم. کاک ڕێکان لێرەیە وا هەست ناکەم مەیوسم. شاری سەرۆ مەلاچی بە شەرەف و نامووسم. ئەو سەروانم خۆشەوێ بە شەرەف و نامووسم.